بەڵە بەرزان بۆ گفتو گوکردنی زیاتر لەسەر پرسی هەڵبژارنەکانی ئایندەی عێراق و خۆ ئامادەکردنی لایەنەکان لەسەر ئەو پرسە ئێستا لەگەڵ بەڕێز جەبار بابان وەک چاودێرێکی سیاسی گفتوگۆکەین. کاک جەبار، سڵاو لە بێم کاتت باش. سەرەتا لەو پرسیارەوە دەست پێکەم، بەڕای بەڕێزتان هەڵبژاردنی داهاتوو عێراق ئەتوانێت نەخشەی سیاسی بگۆڕێت؟ زۆر سپاس بۆ میوانداریتان، سڵاو بۆ ئێوە و بۆ بینەرانی کێنێن. ئەم ڕوویایەی کە ئێستاکە لە ساحی سیاسی هەرێمی کوردستاندایە بۆ ئەم هەڵبژاردنە کە بە کۆی ئەو تێڕوانێنانەی کە لەلایەن حیزبەکانی ڕابردووەوە هەیە، کە ئەو حیزبانەی کە ئێستاکەیش لە گۆڕەپانەکەیە چاوەڕوانی هەڵبژاردنێکن بە زووترین کات، بەداخەوە ئێمە لە ڕابردووە تەنەها تەجروبەی تاڵبان هەبووە بەرامبەر بە هەڵبژاردن. لەبەر ئەوە هەموو کەسێک کەوتۆتە گومان بۆ ئەوەی ئەم هەڵبژاردنەی داهاتوو ئایا هەڵبژاردنێکی پاک ئەبێ یان نابێت، بێجگەلەوەش ئێستاکە زۆرەها فکرە تەرحەکرێت لەم تەرحانەیە فکرەی جیاواز ئەمڕۆ داهاتووە. لە دوای ئەو شکستانەی کەوا لە ناوچە دابڕاوەکان داهات، ئێستاکە خەڵکی هەرێمی کوردستان بەڕاستی چاوەڕوانی ڕوئیایەکی ترە لەم حیزبە تازانە تەرح بکرێ. بەتایبەت خەڵک بێئومێد بوو لەو دوو حیزبەی کە تا ئەمڕۆ هەر لە 26 ساڵی ڕابردووە بەڵێنی یەک لە دواییەکی نەزۆکییاندا بەم خەڵکەی ئێمە لە هەرێمی کوردستان. ئەوانەی کە هەبوو هەموو لە 26 ساڵیدا ڕابردوودا هەموو تەجاربی خۆیان لە حکومڕانی لە دەسەڵاتێکی قۆرخکاری هەر هەموویان تەجروبە کرد، بەداخەوە ئەوەی کە بینیمان شکست لە دوای شکست بوو. بەڵام ئەم هەڵبژاردنەی ئێستاکە هیوادارم بە ڕوئیایەکی تازەوە بچینە ناو ئەم هەڵبژاردنەوە، بەتایبەت ئەو حیزبانەی کە تا ئێستاکە تەجروبەیان نەبووە لە ساحی سیاسیە بۆ حکومڕانی. کۆمەڵانی خەڵکی کوردستان لەوە پێش داوای لە تەواوی حیزبەکانە کرد کە بە یەک لزدا بەزن، بەڵام ئێستاکە پێم وایە هەر خۆیان کۆمەڵانی خەڵکی کوردستان قەنەعەتیان بۆ هێناوە ئەم دوو حیزبە بە هەموو شێوەیەک تەجروبە کران جارێکی کە جێی متمانەنی. زۆر باشە بەڕێز جەباری، یعنی هەروەکۆی بەڕێز باسە کرد هەوڵێکەیە بۆی کە کورد بە یەکلیس بەشداری هەڵبژارنەکان بکات، بەڵام ئەم تەجروبەیە لە ڕابردووە تاقی کراوەتەوە. پرسیارەکە ئەوەیە، یعنی چ دەستکەوتێک یاخود چ سەرکەوتنێکی بۆ کورد تێدا بووە؟ ئەم لیستە موشتەرەکانی کەوە عادەتەن ئێمە بینیمان کە لیستی یەکێت و پارتی چەندەها جار بە یەک لیستدا بەزین، و ئەگەر بە لیستی تێکشدا نەبزینایە دوایی لەبەر بەرژەوەندی تەستی حزبی هەردوو لە دووبارە حکوومەتیان قۆرخە کرد و دەستیانەگرت بەسەر دەسەڵاتە بە قۆرخکاری هێزی پێشمەرگە و پارەی داهاتی ئەم هەرێمی کوردستانە بە هەموو شێوازێک دەسەڵاتیان قۆرخ کرد بوو لە بەرژەوەندی خۆیانە. لە هەمان کاتیشدا ئەو ڕوئیایی کە هەیان بوو بۆ دروستکردنی دەوڵەت، بەداخەوە ئەوە فەشەلی هێنا. ئەمە چەندەها ساڵە بە ئومێدی ئەم خەڵکیان ساڵ لە دوای ساڵ وایان کرد پێگەیان لە ناو خەڵکەکەش لاواز بووە. ئێستاکەش دووبارە پێم وایە بۆ بەهێزکردنی خۆیان هەمان ئەم فکرەیە تەرحەکەنەوە. من پێم وایە ئەو حیزبانەی تر بەدەر لە حزبی یەکێتی و پارتی هیچ حەقی ئەوە نییە کە دووبارە ببنە بەشداری شکستەکانی یەکێتی و پارتی. ئەوانەی کەوا یەکێتی و پارتی لە چەند ساڵی ڕابردووە کردیان، بەڕاستی بۆ هەموو خەڵکانیان سەلماند کە ئەمان نەعەقڵیەتی دەوڵەتداریان هەیە، نەئەتوانن سیاسەتی نێودەوڵەتی بخوێننەوە، نەیانتوانن سیاسەتی ئەقلیمی بخوێننەوە. ئەگەر هەر حزبێکیش نەتوانێت لەم سێ ئاستەیە سیاسەت بخوێنێتەوە، کەواتە بە هیچ شێوەیەک چاوەڕوانی داهاتوویکی گەشتی لێ ناکرێ و هەر هاوپەیمانیەتێکیش لەگەڵ ئەمانەیە بڕوام وایە درێژەدانی شکستێکی داهاتووە.
زور باشا كاك جبر يعني لكاتيك دا امدو هيز السياسي كبرز اما جيبو كي داوي اواكن كهمو لا انا كردي كان بيج ليست بجداري هالوجارنا كان العراق كان لم كاتدا كاجر قرينو بنا اخوي هريم برتوازي كي زور دبينين يعني لا انا كان هيشيان بيك ونين لنا هريم كردستان اي باشا يعني با برسيارك اما بي كاتيك لنا هريم كردستان دا بمشي وش برزو برتوازي بيت شلون دتواني بو عراق داوي يقرتو يبكيت من فيما يبو عراقيش إمكاتيك كومالاني خلشي كردستان داوة لحزب كردستان كان كرد بيقلز دابزن بو برلمان عراقي لبرأوي رؤيايتي مشترك برامبر با ناركان من بو يقرتوبين بلام إستاكا دركوت لم شكستي دوائي أمدو حزبا بتواوتي أوي سلمان كأمان خوين لنا خوين دا دجمن ياو تابلي ناركان أواني نشكان بلكو خويان لنا خويانا يكتريان هل خلطانو يا لايتيان توانم بلهم خوي دا بدستي بغاو لا انا كي تريش بقلي اهاتو هرچند اويش مشترك بو لا ام شكستي دوايا واتا كاك جبار ببورا كاك جبار يعني ما بس اوي تبلي بغدا او بهي الزنيا كيستا خوي نشانه دا او لاوازي دا صلاتي كردية بوشيوي اللي كردوا بدل نيايه واجر بتوا اجر بها ام حزب د صلاه دارانا رؤيايتي واضح يعني هبوايا بو حكم الداري يا بو خنينوي مشهد كاني سياسي تي مشهدي نيو دولتي تي مشهد اقليمي ولهما كانت جالنا وتداب را وكان بيان توانيا لا انا كاني تركماني وعربي با شوازي تي جوان راب تشا بلاي خوانا امش كست بدزناهت لهلا بر امش بو كوملاني خلتي كردستان داواي لا ام حزبانا اكردو داواي لها مولا انا سياسي كان اكرد كبلستي تشي مشترك دا بزن بوي كوا يك رؤيا بنو يك دز بن لقلب بغدايا بلا ام دركوت او حزب كردستان يك ان ان بتايبت او دو حزبي كوا دا صلاة دارن لبيني خويا انا ناكوك بون ناكوك يكاني بيني خويا انا واي كرد او شكست بينن لسروا اوي ك خلق اي بينا بالاعلام لا كوبنوكان انا هر هميان لدوي كوبنوكان درسون يعني دي اما فكريتي مشترك مان هي بو اداره داني هريمي كردستان و ناو صداب راوكان بلان بدا خوا لخواروا باشقول يعني هيك قردو چالیان بو یکتر حلکن اما کوتای کی بو من نتیجه کی بو جاپی موایا هر دس خصنا دس لا دهاتوش ده اگر بو تو بو لستی مشترک ايش بيت حزبكان تربتنا بال امدو حزبا بي موایا هر امتدادي او شکستانه ابيت بهي شوازك امدو حزب جي باورنين بو اوي پياو لگل يانا بيكلز دابه زيت چونكه امان رؤيا چي جواز يعني هي رؤيا چي دوله داري رؤيا چي زور باسي رابردوت كات يعني كاك جبار زور باسي رابردوت كر لسر او دو هزا تصلا داري كي سوا خويا مشان دن الهريمي كردستان بلام اما دا مانيو بزانين لو سيانز صالي رابردودا يعني چي دسكوتي كي نتوي يعني هبو بو هريمي كردستان توانیان چی بو کورد بکن یا خود چنک لخاک بگرن نوا چنک بالانسی هیز راب کرن چنک بتوانن کورد لبریاردان دا بجدار بیت من پیم وایا ام چاروانی که کمالانی خلچی کردستان لم دو حزبی اکرد بداخوا نا امیدیان کردن هر بهمو او روداوانی که رویدا لا مشهدي هريمي كردستان لا مشهد سياسي كان اما بيني مان شكست دو شكست زياتر هيج دسكوتي تشي نبو لبواري ابوري شكست يعني هنا لبواري سياسي شكست يعني هنا لبواري بيوندي كاني دروي هريمي كردستان شكست يعني هنا تاوكو او باوريكا هيزو بازوي بيجمرغ دروستي كردبو او سمعيكا هيزو بازوي بيجمرغ دروستي كردبو بو هريمي كردستان بداخو امانه اوشيان لناو بردو اوشيان پوچل کردوا هرچند هزي پيشمرگا تواني بو همو دنيا اثبات بکا به هزو بازوي خوي بتوانيت او ناوچانا
لا داعش پاک بکات و بتوانی پارێزگاریان لێ بکات بەڵام بەداخەوە ئەم هەموو سەرکەوتنانە بە عەقڵیەتێکی ناکاملانە توانی ئەم دوو حیزبە ئەو سەرکەوتنانەشیان شکست پێهێنا کە بوو بۆ شکستەی کە هەمومان بینیمان زۆر باشە بەڕێز جەبار یعنی لەسەر ئەو هەموو شکستانی کە بەڕێزە ئاماژەت بۆ کرد بێمتمانی یەک دروست بوو لە نێوان هاوڵاتیان و هێزە سیاسیەکاندا یاخود دەسەڵاتدا بەڵام ئێستا جیاوازتر ئەو بێمتمانەیە لە نێوان لایەنە سیاسیەکاندا بەتەواوەتی دروست بووە یعنی دەمەوێت ئەوە بپرسم ئەمە لە سیاسەتدا چۆن شرۆڤی بۆ ئەکرێت بێمتمانەی لە نێوان هێزە سیاسیەکاندا ئەمە گەڕێتەوە بۆ ئەوەی کەوا ئەو هەر حزبێکی نیشتیمان پەروەر کاتێک کە دەسەڵات ئەگرێتە دەسی لە چوار ساڵی حکومڕانی خۆیدا شێوازێکی جوان پیشانی کۆمەڵانی خەڵکی کوردستانەدا لە هەمان کاتدا ئەو حزبەکانی ترش ئەگەر بێت و شێوازی ئەدائیان جوان بێت تا مەزرۆی ئەوە بن کە هاوپەیمانی بکات لەگەڵ ئەو حزبەیە بەڵام ئەوەی ئێمە بینیمان بە پێچەوانەوە ئەم دوو حزبە بە هیچ شێوازێک نەوەعدێکیان بردەسەر نا هاوپەیمانێتیکیان بردەسەر لەگەڵ نزیکترین حزبێک ئەو حزبەی کەوا لە دەسەڵاتە شەریکیان کرد شراکەتیان کردو لە هەمان کاتیشدا لە مەسائلی سیاسی و هەموو پۆستەکانیان لە نابینی خۆیاندا دابەش کرد خۆشیان لەناو خۆیاندا ئەو دوو حزبە بە دیاریکراوی باوەڕیان بە یەکتر نییە تا ئەم وەختە ساتەش ئێستاکەش ئەمان هەر لە یەکترە خوێنن لەبەر ئەوە حزبەکانی ترش تەجروبەی تاڵیان هەیە لەگەڵ ئەم دوو حزبەدا بە هیچ شێوەیە جێی باوەڕ نین بگرە کۆمەڵانی خەڵکی کوردستانیش ئێستاکە جارێکی تر باوەڕی بەم دوو حزبە نەماوە چونکە ئەزانن چۆن چۆنی مامەڵەیان کرد لەگەڵ سەروەت و سامانی ئەم وڵاتە چۆن بە هەدەریاندا چۆن بۆ بەرژەوەندی تاکە شەخصی خۆیان و بۆ بەرژەوەندی حزبەکانیان سەروەت و سامانی ئەم وڵاتیان بە تاڵان برد زۆر باشە کاک جەبار دوا پرسیارم بۆ بەڕێستان ئەوەیە کەواتە با ئەوە بپرسین کورد لە داهاتوودا چۆن و بە چ شێوازێک دەتوانێت سەنگی خۆی قایم بکات یاخود بەهێز بکات لە عێراقدا من پێم وایە بە دەرەجەیەک ئەبێ کۆمەڵانی خەڵکی کوردستان ئەو هۆشیاریەیان لا دروست ببێت دڵنیاشم ئەو هۆشیاریە دروست بووە کە ئەم دوو حیزبە کە شکستیان هێنا بە تەواوی پرۆسی پرۆسە نیشتیمانیەکانی ئەم هەرێمە ئەوانە لە ڕێی سندووقەوە هیوادارم سزا بدرێن بۆ ئەوەی جارێکی کا ئەمانە نەێنەوە مەشهدە سیاسیەکە بەبێ ئەمان پێم وایە زۆر بەهێزترە بێ ئەو حیزبانەی تر کە چەندهای ساڵە ڕوئیەیەکی وازەح بە پرۆژەی جیاجیا چی پرۆژەی نیشتیمانی چی پرۆژەی بە هەموو ئاستەکانەوە پرۆژەی ئابووری بۆ بنیاتنانی دەوڵەتێکی تەندروست دوور لە قۆرخکاری بۆ دابینکردنی دیموکراتیەتێک بۆ دەساودەستکردنی دەسەڵاتێکی تەندروست ئەم حیزبانە هیوادارم کۆمەڵانی خەڵکی کوردستان ئەم جارەیان دەرسێکی باشیان بدەن لە ڕێگای سندووقی دەنگدانەوە بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز جەبار بابان چاودێری سیاسی سوپاس بۆ شرۆڤەکانە دەستخۆش